مشکلەتان هەیە؟ وەلا ئاومان نیە کاکە. زمانی حکومەتی بەحس ئەو عەزلمە نەبووە. زمانی حکومەتی بەحس قەت بووە، قەت بووە بە شەر بێ ئاوبی، بە شەر بێ ئاو دە ها حیوان، حیوان بێ ئاو ناژی. ها خوا قبول دەکا؟ ها بەشەر لە بۆ یەک بەشەر کۆمەرە عالەمەچی لە برسا بکوژی؟ ها هەموو تێ هەر تەمەشای مارمەکە. ها ئاو نیە بخۆینەوە بە قورعان. چەند ڕۆژە کێشەی ئاوتان دا ئاجی؟ وەڵا ئەوە یەک مانگە. ئەرێ وەڵا یەک مانگە ئەمە ئاومان نییە. داوای چ دەکەیت، چی تێیە؟ وەڵای ڕزام لەو خوایە و ڕزام لەم بۆ ئەنگۆ چارەمان بکەن. خوا قبول ناکە بە ئەوها با بە قەیدی ناکە، بژیشتی قەیدی نییە. ئەوە ئیرادەی خوایە، هەموو کەس بە بەشی خۆی کم و کەسری دیتیە، بەس نەگۆترا بێ ئاو، بێ ئاو. جێ نمایە تەلەفۆنی لۆ نەکەین ئاگاداری نەکەینەوە لە محافزی، لە قایم قامی، لە ئاوباری، تەلەفۆنمە لە هەر هەمووی کردیا، هەموو خۆی دەپارێزێرەوە. کێشەی من نییە، تەلەفۆن و ئاوباری کردێ. کاکە ئەگە بیرەکەتان تێکچووە دێن لوتان سا دەکەین، بۆڕتان شکابی، بەس کارەبای نادرێتێ، کێشەی من نییە. ئەوش خۆ بۆ عارەی خۆلی دەباتە دەرێ. باشە چێ کارەبای لەسەر بیرەکە بڕیوە؟ نازانین، کارەبای ڕئیسیەکە هەبی بە ڕئیسش نامانگاتێ، مۆلیدەش کارەبا لەسەر بیرەکەی بڕیە. ئەمە لەو بنە بێ ئاوماینەوە. زستان و هاوین ئەمە ئاوی دەکڕین. زستانانیش کە لە زستانە، چ لە زستان ناو ڕەمەزان ئاوما کڕیا. باشە ئێستا بیرەکە وشک بووە یاخود کێشەی چێکە ئاوتان بۆ ناکەن؟ بیرەکە هیچ کێشەی نیە، هیچ کێشەی نیە، بەس تەنها کارەبای لەسەر بڕایە. باش ئەگە کارەبای ڕئیسی بێتەوە؟ کێشەمان نییە، کارەبا ڕئیسی بۆش دەژێتەوە، ئاومان ناگاتێ. غێر خەرکە ئاوی نییە، هەمووی پێ دەکا مزدەقە و شتیوا کە پێ کرد ئەتە دەگاتەمە کارەبا دەبڕێ، ئەمە بێ ئاو دەمینینەوە. بەس وەشی بە مۆریدە پێ دەکرێ، بەخۆی ئاو دێ، یەکسەر بەخۆی ئاو دێ بەبێ ئەوەی مزەخەش پێکەی. ئێستا لەگەڵ نەمانی کارەبای بیرەکە چەند جار ئاوت کڕیەوە بۆ خۆت؟ ئەمە چ پێ دەرم، لە پێش ڕەمەزانت ئاومان کڕیا، ئەو ڕۆژ کڕیتم، یان بێزگە لە ڕۆژەکان کە ئەو ڕۆ لە ئەزەل کڕیتم. تەنکەرێک دەڕۆی دێتە کۆرانێ، ئەوی تکێ دەڕۆی کەشکێ دێ، یان هەر کەسە معمیلی خۆی هەیە و تەنکەر تەکە دێتە کۆرانێ. هەر بەکاملی سەرکارێز ئەوەی شتی نەک مارەک و دوو بەعامەتەنەوە.